او هێزەی کە هەفتەی ڕابردوو یەکێتی نیشتیمانی بردیە سەر کۆمپانیای نەوتی باکوور و بۆ ماوەی چەند کاتژمێرێک هەناردەی نەوتەکەی ڕاگرت. هێشتا لە نێو کۆمپانیاکەدا ماوە و بەرپرسانی بەشێک لە حیزبەکان ڕەخنە لەو هەڵوێستە دەگرن و پێیان وایە دەرەنجامەکەی خراپ دەبێت. نەوتەی کەرکووک لە ڕێگەی بۆڕیەکانی نەوت حکوومەتی هەرێمەوە ئەڕوات هەڵکوتانە سەر یەکێک لە بابرێن ئایتیوەن لە کەرکووک یان بەشێک لە کۆمپانیای نەوتی کەرکووک و لایەنێکی سیاسی بە هێزێکی چەکدارەوە هەڵکوتێتە سەرەوێ، من پێم وایە ئەنجامەکەی والیەکەوێتەوە. خەڵکی دیکە شەتوانێ هێزکۆ کاتەوە بچێت شوێنیشکرد هەڵکوتێتە سەر شوێنیشکە و بێتە من ئەمە فەرزی داواکاریەکانی خۆیەکە. کۆمپانیای نەوتی باکوور کە لە ژێر ئیدارەی حکوومەتی عێراقدایە و ڕۆژانە 160 هزار بەرمیل نەوت هەناردەی دەرەوە دەکات و بەپێی ڕێکەوتنی بەغدا لەگەڵ کۆمپانیای کاری نزیک لە پارتیدا دەبێت ڕۆژانە 40 هزار بەرمیل نەوت لەو کۆمپانیایە وەربگیرێت و لە ناوچەی کەڵەکی نزیک هەولێر بپاڵێورێت و دواتر نەوتە پاڵێوراوەکە ڕەوانەی مووسڵ بکرێت و یەکێتیش بەمە ڕازی نییە. ئەگەر ئێمە دووەمین شاری ئینتاجی نەوتین لەسەر ئاستی عێراق و ڕۆڵی تەوامان هەیە لە موازنەکەی عێراق، بۆچی خاوەنی مەسفایەکی مۆدێرن نین وی خەڵکی کەرکووک سوودی لێوەرگرێت؟ ئێمە داوامان کردووە مەسفایە دروستکرێت، داوامان کردووە زیادی تاقە لە ئینتاجی مەسفاکی ئێستا بکرێت کە پرۆژەیەکە ملکی وەزارەتی نەفتی حکوومەتی ئیتیحادی ئەبێ بە نەتیجە. ملکی حکوومەتی ئیتیحادی دەبێت، ملکی هیچ جیهەتێک و هیچ شەخصێتێک نابێت، بەڵام ڕاستەوخۆ خەڵکی کەرکووک سوودی لێوەرگرێت. خەڵکی کەرکووک سوودی لێوەرگرێت. ئێمە تاکیدمان لەسەر کرد و دوومانە بۆچی ئەوەی کارتان جێبەجێ کرد لە کاتێکە کە ئێوە کار تۆمەتبار دەکەن دەڵێن دەستی بەسەر بای حەسەن و هاوانە گردووە دەی لەم لاشۆ 40 هزار بەرمیل نەوت دەیتێ. ئەمە ئیزدیواجێتە، ئەمە تەناقوزە لە قسەکردن و لە قەراراتی حکوومەت و وەزارەتی نەفتی عێراقی. بەڵام بۆچی ئەمەی کەرکووک کە پەیوەندە پەیوەستە بە مەسوا و بە خەڵکی کەرکووک جێبەجێ ناکەن؟ بۆیە یەشێتی نیشتمانی کورسان ئەو هەڵوێستەی کردوومانە مەطلەبی تێکڕای دانیشتوانی کەرکووکە و جەماوەری خەڵکی کەرکووکە. دوای بردنی هێز بۆ سەر کۆمپانیای نەوتی باکوور بەرپرسانی یەکێتی کۆڕ و کۆبوونەوەیان لەگەڵ کەسایەتیەکانی عەرەبی سوننەی کەرکووکدا دەست پێکردووە. سەبارەت بە بابەتی نەوت، ئەم نەوتایی خەڵکی کەرکووکە و خەڵکی کەرکووک لە هەموو کەس شایستەترن بۆ هەموو مامەڵەکردنێک پێوەی پێویستە پارێزگاری لێ بکەین لەبەرەوەی پێویستە پێویستیەکانی هاوڵاتیانی کەرکووکی پێپڕکرێتەوە و دوا بەدوای ئەوە چی لە دەکەن بابیکەن. پێویستە نەوتی کەرکووک بە دەستی خەڵکی کەرکووک و سەرجەمنەتەوەکانی ئەم شارەوە بێت. زۆربەی بیرەنەوتیەکانی ڕۆژاوای کەرکووک لە ژێر کۆنتڕۆڵی هێزەکانی پارتیدان و نەوتی ئەو کێڵگانە داهاتەکەی بۆ حکوومەتی هەرێمە، بەڵام یەکێتی پێی وایە پارتی دەیەوێت هەموو نەوتی کەرکووک بخاتە ژێر ڕکێفی خۆیەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک.